وەرای ئەوەی هێشتا برینداری ڕووداوەکانی 16 ئۆکتۆبرن، بەڵام گەنجانی دانیشتووی قەزای خورمات و بێهیوا نەبوون و دەیانەوێت لە ڕێگەی کاری خۆبەخشیەوە جارێکی تر گیانی برایەتی لەو قەزایە ببژێننەوە. گروپی خۆبەخشی دەستی برایەتی کاردەکات بۆ نۆژەنکردنەوەی باڵەخانە و خوێندنگە و شوێنە گشتیەکان. نمونەی ئەو کاریان خۆبەخشانەیە. ئەما خوێندنگەی کۆماریە لە قەزای دووس خورمات و یەکێکە لە خوێندنگایانەی ئەم گروپە لەسەر ئەرکی خۆیان و بە هاوکاری خێرخوازان قوتابخانەکەیان نۆژەن کردووەتەوە. حکومەت لەبیر چووە بە ناحیەت تەعمیر و سوبۆغ و کەهرەباییات و قاپی کردیان بۆمان تەلەبەکان دەرەچوون. ئێمان زۆر زۆر مەمنونن بۆ ئەم گروپە. دەستخۆشی بۆ ئەم گروپە ئەگەین و ئەم مەکتەبەکەمانی پاگ و جوانۆکردا سوبوخی داوەلێ دەستخۆشیەکەین بۆ زۆر سەفەکەمان زۆر جوانە. دەستخۆشییان نیەکەم خۆی لە کار خۆیە. سەفەکەمان زۆر ناشین بوو. لە پێشە زۆر پیس بوو، بەڵام ئێستا پاکتر بووتەوە. سوپاسی گروپی خێرخوازیەکەن کە مەکتەبەکانمانی جوان کردووە. مەکتەبەکەمان زۆر ناشین و کارەباشی نەبوو. حتا ئەم گروپاتەتە زۆر کە ئەمیشی بۆمان کردە و پاخاوێنی کردە و سوبقی کردە و دەستخۆشی لەم گروپاکەین. ئەمانە یارمەتیمانیانداوە. کارەکانی ئەم گروپە لە قۆناغی سەرەتادایە، بەڵام پلانیان هەیە بۆ ئەوەی کارەکانیان بەرفراوان بکەن و بەبێ لە بەرچاوگرتنی جیاوازی و نەتەوەی و مەزهەبیش خزمەتی هەموو پێکاتەکانی قەزای خورماتوو بکەن. توانیمان کۆمەڵەش باش کەین لەم شارە هەر لە چاکردنەوەی کارەبایاتی ئەم قوتابخانەوە بۆ یاخکردنی و کۆمەڵە شتی تر لەو بابەتە. گروپەکە وەکو گروپێکی خێرخوازیە لە هەر شوێن پێویستی بە ئێمە بێت ئێمە لەوێ ئەبین و بێ جیاوازیە بێ ئەوەی کە جیاوازی بکەین لە ئیشوکارەکانمانە لە ناوچەکان چینە ناوچە کوردنشینەکانیان عەرەبنشینەکان یان تورکمانشینەکان ئێمە بەو فکرەتە ئیشەکەین ئینشەڵا لەم شارە. بەرپرسانی کەرتی پەروەردەی قەزای خورماتووش بە پێویستی دەزانن لایەنی پەیوەندیدار هاوکاری ئەم گروپە خۆبەخشە بکات بۆ ئەوەی زیاتر پەرە بە کارەکانیان بدەن. نشكر جهود السواعد الاخاء دسخوشي لجروبي خوبخشي دستي برايتي دكين راستي لسر حكومات ولايني بيونيدار بيويستا بالبشتي ام بكريتو بووي زياتر پره بكاراكان يم بدنو جي دستي ان زياتر ديار بيلا قزاكا دا وهذه يدل على شعور وطني. لما وي مانجيكي كاركردني اندا جروبي خوبخشي دستي برايتي سي خوندنگان لا قزاي خورماتو نوجان كردوتاو لا بلاني شاندا چالاكا كان يم پره بيدنو ژمارێکی زیاتری خوێندنگە و باڵەخانە و دامەزراوە حکومیەکان نۆژەم بکەنەوە. سیروان خورشید کەهێنێن، دووس خورماتوو.